لەلایەن ڕێکخەری گشتی بزووتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان داوا لە تەواوی هونەرمەندان و نووسەران و ئەکتەرەکان دەکەین کە کۆمار تیڤی و سایتی کۆماری خواز بۆ بڵاوکردنەوەی بەرهەمەکانیان بەهی خۆیان بزانن. بەمەبەستش دەتوانن لە سایتی کۆماری خواز .com یان ئیمەیلی تایبەت بەو سایتە، هەروەها شمارەی تەلەفۆنەکان کە ئاماژەی پێکراوە لە خوارەوە داواکاری پێشنیارەکانی خۆتان بۆ ئێمە بنێرن. گرفتکەلی دموکراسی هاوچەرخ نەتەوە دەوڵەت سیستمی جیهانی بەشی سێوەم. لە درێژەی ئەم زنجیرە بابەتە کە بە مەبەستی ئاراستەکردنی کورتێک لە ئیدەگەلی سیاسی نوێ و هەنووکەی تەرخانکراوە، بەشی یەک و دووی سەبارەت بە گرفتکەلی دموکراسی هاوچەرخ نەتەوە دەوڵەت و دیلمای سەروەری سیاسی سیستمی جیهانی و تێزی قیران و تەواوبوونی ئایدۆلۆژیەکان تەرخانکرابوو. ناوەڕۆکی بەشی سێهەم کە ئێستا لە بەردەستاندایە لە پەیوەندی لەگەڵ تێزی تەواوبوونی ململانی نێوان ئایدۆلۆژیکی و داڕشتنی سیاسەتگەری نوێ لە سەردەمی پۆست مۆدێرنیتەدا ناواخنکراوە. دیارە لە بەشەکانی دیکەی ئەم زنجیرە بابەتەدا هەوڵ دەدرێت زۆرینەی ئەم ئیدە و ئیدەگەلە سەردەمیانە بە شێوەیەکی کورد بەو هیوایە کە پوختیش بێ ئاراستە بکرێن تا بەڵکو بتوانرێن بەم هۆیەوە سەرەڕای بەسوود بەخشێنکردنی بابەتەکە هاوکات پشتگیر لەوە بکرێت کە خوێنەرانی بەرز هەست بە وەرزی و ماندووبووی جەستەیی و مێشکی بکەن. تێزی تەواوبوونی ململانی نێوان ئایدۆلۆژیکی و داڕشتنی سیاسەتگەری نوێ لە سەردەمی پۆست مۆدێرنیتە، تێزی تەواوبوونی مێژوو و سەرکەوتنی دموکراسی لیبرالی لە جیهانی گلۆبالدا فوکویاما، ڕێگای سێم و قیرانی جیهانی چەپ و چەپخوازی ئانتۆنی گیدنس. یەک، تەواوبوونی ململانی نێوان ئایدۆلۆژیکی و داڕشتنی سیاسەتگەری نوێ لە سەردەمی پۆست مۆدێرنیتە. پۆست مۆدێرنیتە لە بواری سیاسیدا وەک ڕخنەی جانبی ئاراستەی جیهانی ئایدۆلۆژیکی سەردەمی مۆدێرنیتە دەکات، ڕخنەیەک کە بە شێوەی یەکسان بەرەوکی گشت ئایدۆلۆژیاگەلی کلاسیک وەک فاشیزم، کۆمونیزم و لیبرالیزم ئەندەگرێتەوە. بەچەشنێکە ئەم ڕخنەیە گشت سیاسەتگەلی وێرانکارانە و چارەڕەشسازی فاشیستی، کۆمونیستی و ئەمپریالیزمی لیبرالی پەیوەنددار بە جیهانی ئایدۆلۆژیکی دەگرێتەوە و دنیای ئایدۆلۆژیەکان وەک دنیای پڕ لە وەحشەتی سیاسی پێناسە دەکات. بەمانەیە کە ئیدەی مۆدێرنیت وەک بنەما و بەردی بناغی هەموو ئەو شەڕ و کاولکاریانە دەنرخێنێت کە لە ئەنجامی ئەم ئیدەیەدا دنیای ئایدۆلۆژیەکان و بەگواییدا ململانی نێوان ئایدۆلۆژیکی بۆ سەرنجام ساغبوونەوەی دنیای دووژەمسەری واتە بلوکی شەرق و غەربی لێک دەکەوێتەوە. هەندێک لە بیرمەندان پێیان وایە کە بەرپرسی هەموو بەربەریەت و نەهامەتەکانی جیهانی مودێرن ئایدۆلۆژیەکان بوون کە وەک شکلێک لە بیر و هەزری گلۆبال بەڵام پاکەتی کراو کە ئیدیای بە جیهانبوونیان هەبوو پێناسە دەکران. ئیدۆلۆژیەکان لە پرۆسەسی خۆسەپێنیدا بە چەشنێکی ئیرادگەرا و ئارمانخواز بەڵام بە کاراکتێری خۆسەلمێنەرانە و تەواوەتی خواز هاتبوونە ئاراوە. بەڵام ڕاستایشدا بۆ ئۆرگانیزەکردنی نەزمی جیهان و بگرە بە یەک جۆرکردنی جیاوازیەکان بەبێ وچان لە چالاکی ململانی لە پسانە هاتوونە دابوون. بەواتەیەکی کورت و پوخت دەتوانین بڵێم بەرپرسی سەرەکی گشت شەڕ و گژی و بگرە بەربەڕیەت و چارەڕەشیەکانی سەدەی بیست بە هەردوو شەڕی جیهانی و نێوان دەوڵەتی و شەڕەکانی ناوچەی و دژە ئیستەعماریەکان ئایدۆلۆژیەکانی مۆدێرن بوون کە وایە پێویست بۆ پشتگرتن بەم جەریانە و بە مەبەستی بەربەرەکانی دژ بەم ڕەوتە دراماتیک و چارەڕەش خۆپێنەرێ گشت لایەک بە دوور لە هەر چەشنە تەعلوقات و پێویستگەلێکی ڕۆحی و فکری پەیوەندیدار بە جیهانی ئایدۆلۆژیەکان خوازیاری گەلالەکردنی سیاسەتگەلێکی فلۆرال و خاوەن تایبەتمەندی چەند جۆریەتی خوازی واتە ئەوەی کۆنکرێت لۆکاڵی تایبەت مشخص بن. جا لەم ڕاستایەدا هەرچەند زیاتر باز لە نەتەوە زۆر لێکراوەکان بکەیت یان باز لە کولتورگەلی خنکێنرا و دژبەری نێوان ئەوەی کۆن یان ئەوەی تازە و هاوڵاتنی نژادی جنسی و زۆربەی شتیکە بکرێت، زیاتر سوودمان بەو ڕەوتە دژبەریەی نێوان ئەوەی کۆن و ئەوەی تازە، واتە دژبەری نێوان دوو ئیدەی یەکجۆرخوازی و چەندجۆرخوازی گەیاندەوە.
چون که دبی قناعت من بوه بی که همی امانه بشکن لکوملگای مدنی پلورالو دا خوازگی کنین دا واگلی که روا و مشروع نی هر بویش امرو هر وکی ابیندرید بزوتن واگلی که گوری ایدولوژی که واتا اوی کونو یک جوری خواز لگل بزوتن واگلی که کوملایتی واتا اوی تازه و چند جوری خواز وک فیمینیزم، پاسیفیزم، الکولوژیسم و بزنند نوکانی ناسیونالیستی و شناسخواز و هویت ساز جه گور که هم پیکره ام بزود نوه کمالایتیانه هر کامی که حلگری گتاری که نوی بلام بناوره که دیموکراتیک و پلورالیستی هم که دکره به چشنی خواره و آماجه هم پیکره یک ام بزود نوه نه لبنرد دا کمالایتی و لحوزه و گورپانی کلتوری دا با وک آلترناتیب با اوی مبستی چسپاندینی با اوی استیگلی که نوی جیان پون خویان ارگانیزه دکن چالاکی دنن دو با سخصین سیاست کنین همو رکورسو بگرگشت هیزو پتانسیلی انسانی مکانیزمکانی بردستی کمالگای مدنی موبیلیزه و ترخانی مسوگر کرنی استراتیجی خباتو چالاکی مدنی و زمنیان دکن کتاکو بکریو بتوانده دا خوازی کنین دابینو دستبر بکریم بیارم داوانه دا تواندرین داوگل ایک بن الراسته رخصاندنی زمینه مشارکتو بشتاری پیدانی هر چیزیاتی خلق لپروسی بریاردانی دموکراتیکی پلورال و چنجوری خوازده یعن خود داوگل ایک بن که خوازیاری انجامی رفورم اگر ایک یاسایی لبواری سیاسی کمالایتی دامن بو اوی که بتوان لپیوندی لگل سود ورگرتن لماف و آزادی کنین خواهن اوتونومی زیادتر بن سه ام بزوتنو کمالایت یعنی دکره اوک بزوتنو گلی که برگری لا کمالگای مدنی لبرانبر تکنوکراسی داده کن تفسیر بکرین و یعنی وک پشجیران و پاریزگرانی جیهانی جین و جیان لبرانبر کلونیالیزاسیونی سیستم هاوره لگل بایخ خواهن ده سلاتو دومیناسیونکی پیناسه بکرین چوار بزوتنو گلی کن کل راستای گورانکاری به هاو بایخ کانی باو تایستا و بگره گورانی جیانی پیناسکراوی هاو چرخ واتا وی کن و سر انجام ساخت کرنوی شکلی که دیکی جیانی نامتعرف واتا وی تازل دا کشو هوای که دموکراتیک دا چالاکی دنوینا پینز ام بزود نو کمالایتیانا سروشتن بزود نو گلی که خلکی خودجوشن کل سر اصلی بشتاری راستا خوی همو او کس یان کسانه ارگانیزه دکرین که بجورگ لزورکان اللم رو تا گلوبالو پاکتیو تأثیر ورگر خسارمند بون و هول یک جور سازی دا واتا اوی کن ددن پیکوا و بدور لهر چشنا تعلقاتی که فکری و ایدولوژیکی به شوی ها بر بودا بین کرنی دا خوازی کن یان و رخصاندنی کشو هوای که دموکراتیک بلان پلورالو چند جوری خواد چالکی بنوین کوای لبواری سازی و ریک خراویی دتوانیم بلین که بزوتنو گلی که کراوا گوران پسند واتا این اطاف بزیرو دور لساختاری سانترالیستی و سلسله مراتبین بوی هر وقت دبین رن خواهن کرده و اکسیونی راستو خوی زمانی مکانی بلان بناورگ ما قوانین لبوار گلی کوملایتی جنگیی مدنی کلتوری ویان سیاسی و هوی سازی نتویی گروپ گلی اتنیکی زمانی آینی کلتوری و جنسی شش داخوازگانی هم بزود نو کمالایت یعنی بزوری و داخوازگلی که زیانی پست ماتریالیزم ولی دوش به سیستمی به هاو بایخ گلی ماتریالیزم مدرنیت پیناسه دکرین که لواقع دا به جیهانی ایدولوژی کنی متعرف پیوندی دارنو هر و هر فرموله کران و تا داخوازگلی کن کل برامبر به هاو بایخکانی دنیای ماتریالیستی و بگره شپول یکمی مدرنیزاسیون که انجام کانی بریتین لا جخت کردن لراسته دابین کرنی امنیتی فیزیکی و گشه عبوری تاکه کسی و اتا هولدان بزیاد کرنی سروت و سامان برس کرنوی آسی تولید و برهنینا جیان بو کار و هولدان بو باش بجوی ماتریالی بلام اندیویدوالی و زور بشتی که گلالک را دیارم به هاو بایخ گله پس ماتریالیستیانا کلا انجامی گورانکاری گش راهندی کانی شپولی دو همی مدرنیزاسیون واتا پس مدرنیزاسیون وک اوی تازه حاکم نتعراوا ولا هولی جه گورکا لگل اوی کونن دتوانرن آوا پیناسه بکه سلونیایتی و کیپیتی جیان فرکلتوری و فرشوناسی چنجوری خوازی جنگی خواهن کم کرنوی آستی نامی هستی و زوربه شد
جێگۆڕکەی ئایدۆلۆژیاکان لەگەڵ بزووتنەوەگەلی کۆمەڵایەتی لە سەردەمی پۆستمۆدێرنیتە بۆتە هۆی تەواوبوونی ئایدۆلۆژیاکان هەرچەند لە ئەنجامی گۆڕانکاریە گشتیەکان ڕۆڵی ئایدۆلۆژیاکان لە پرۆسەی بڕیاراتی سیاسیدا وەک جاران بەرچاو نیەوە ئەچەشنێک دوورکەوتنەوە لە ئاست ئایدۆلۆژیاکان و لە پاڵەوەشدا ڕەوتی ڕوولەگەشەی ڕاهاکردنی هاوبایەخگەلی تۆڕشجێڕانەی ڕادیکالی و ئیرادەگرایانە هەست پێدەکرێت بەڵام بەو حاڵە ژیان و خەباتی ئایدۆلۆژیاکان بەڵام ئەکتوالیزە کراو واتە خاوەن کاراکتێری پراگماتیزمی سیاسی و هاوخان و گونجاو و سازکار لەگەڵ سەردەمی نوێ هەنۆکەی وەک ئیدە و چەمکگەلێکی پێویست لە دنیای سیاسەت و سیاسەتگوزاریدا هەر بەردەوام و خاوەن بایەخی تێوری و پراکتیکین لیبرالیزم و سۆسیالیزم لە زانستی سیاسیدا هەموو کات وەک ئایدۆلۆژیاگەلی ڕەسمی متعارف چاو لێکراون و لە پرۆسەی سیاسەتگوزاری ئینستیتیۆسیۆنالدا ڕەول و نەخشێکی زەق و بەرچاو کارگەریان جێراون و ئێستاش وەک پێشتر ئاماژەی پێکرا کەوتونە ناو ڕەوتێکی هەمەگەرایی بۆ وێنە لیبرالیزمی کلاسیک و نێولیبرالیزم کە خوازیاری کەمکردنەوەی تەداخل و دەستوردانی دەوڵەت لە سازوکاری بازاری ئازاددان سەرەڕای کۆمەڵێک ڕخنە و گازاندی کلاسیکیان لە سۆسیالیزم و سۆسیال دیموکراسی ئێستا کە لە ئەنجامی ئەم ئاڵوگۆڕەی پێشتر ئاماژەیان پێکرا گشتە خواز و مطالباتی سنتی سۆسیالیزم و سۆسیال دیموکراسیان تەقەبڵ کردووە وەک بیمەی کار تەندروستی پەروەردە و بارهێنانی گشتی و زۆربەشتی کرد دیارە سۆسیالیزمیش لەم گۆڕانکاریە بێتەئسیر نەبوو بەڵکو ئەم قوتابخانەیەش ناچارن بۆ ئەکتوالیزەکردن لەگەڵ ئەم کۆنتێکست و کەشوهەوا تازەیەدا ئەمباری ئیدە و ئیدەئاڵەکانی لە بێژنگداوە و بە پشتگرتنی ئینستاتیۆیەکی ئەنوێ لە ژێر عنوانی ڕێگای سێهەم واتە ئانتۆنی گیدنس تۆنی بلێر هەڵبەت بۆ ئەم بابەتە هەوڵ دەدەم لە وتارێکی دیکەدا باسی کورت ئاراستە بکەم خۆی دەخاتە ڕەوتی هەمەگەرایی و نزیک بوونەوە لە پرۆژەی لیبرالی و بەم چەشنە دووباڵی لیبرالیزمی سیاسی و لیبرالیزمی ئابووری کە جیهانی ئایدۆلۆژیەکانیان پێ ئارایش و ئاراستە کرابوو و وەک بەستێن و بگرە هەوێنی ململانی نێوان ئایدۆلۆژیکی سەدەی بیست کەلکی ئەبزاریان لێوەردەگیرا هەنۆکە لەژێر کارتێکەری ڕەوتی گۆران و گۆڕانکاریەکانی جیهانی کە بەرهەمی شەپۆلی دووهەمی مۆدرنیزاسیۆن واتە پۆست مۆدرنیزاسیۆن بۆ بە جیهانی بوونە بەرەو سازان و لێک نزیک بوونەوە هەنگاو هەڵدێنن لە سەردەمی هەنۆکەیدا لە ئەنجامی خێرایی ڕەوتی ڕوولەگەشەی ناوەندگەرایی هەر دووباڵی ئایدۆلۆژی لیبرالیزم کە بریتین لە لیبرالیزمی سیاسی و لیبرالیزمی ئابووری یان بە واتەیەکی دیکە لە ئەنجامی هاوخانی ئاجێندای سیاسی ئەحزاب باراسەی ئایدۆلۆژی لیبرالیزم و سۆسیالیزم بە هەموو پەلوپۆی ڕاست و چەپیانەوە بە دڵنیاییەوە دەتوانرێی دعایەوە بکرێت کە سیگناڵی تەواوبوونی ململانی نێوان ئایدۆلۆژیکی کەم و زۆر بەژۆی گشت لایەک گەیشتووەتەوە یان بۆ ئەوەی عێراق لەم ئیدعایەدا نەکرابێت لانی کەم دەتوانین بڵێین ڕەوتی ڕوو لە تەواوبوونی ململانی نێوان ئایدۆلۆژیەکان نەک هەر ڕووی لە گەشەکردندایە بەڵکو لە گەشەکردندایە بەڵکو لە دیسکۆرس و گوتاری سیاسی و چالاکی کرداریدا ململانی و شەڕی نێوان ئایدۆلۆژیکی و نێوان حزبی بە چەشنێک هاوپەیمانی ستراتێژیکی نێوان حزبی خاوەن ڕوانگەی جۆرواجۆری ڕاست و چەپوازی تەبدیل بووە کەوایە لێرەدا ئەم پرسە زەق و بەرجەستە دەبێتەوە کە ئایا تێزی فرانسیس فوکویاما کە باسی تەواوبوونی مێژوو واتە مەبەستی مێژووی ململانی نێوان چینیایەتیە و سەرکەوتنی لیبرال دیموکراسی لە جیهانی هەنۆکەیی و گلۆبالدا دەکات بڵێ وەڕاستگەرا بێت وەڵام بۆ ئەم پرسیارە لە بەشی چوارمی ئەم زنجیرە بابەتەدا ئامادە و ئاراستە دەکرێت
لەلایەن ڕێکخەری گشتی بزووتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان داوا لە تەواوی هونەرمەندان و نووسەران و ئەکتەرەکان دەکەین کە کۆمار تیڤی و سایتی کۆماری خواز بۆ بڵاوکردنەوەی بەرهەمەکانیان بەهی خۆیان بزانن. بەمەبەستش دەتوانن لە سایتی کۆماری خواز .com یان ئیمەیلی تایبەت بەو سایتە، هەروەها شمارەی تەلەفۆنەکان کە ئاماژەی پێکراوە لە خوارەوە داواکاری و پێشنیارەکانی خۆتان بۆ ئێمە بنێرن. السلام عليكم. عليكم السلام.
بەڕێوەبەری خۆنەتەوەکەمان لە ڕۆژهەڵاتی کوردستان بە ئامانجی بزووتنەوە پێناسە دەکرێت. ئەو مافە لەسەر ئەساس و بنچینەی ئەسلی مافی دیاریکردنی چارەی خۆنووسین لە شکلی ممکنی خۆیدا دەستنیشان دەکرێت. ئەم ئەسڵە بە لە بەرچاوگرتنی ریالیزمی سیاسی و لە چوارچێوەی هەلومەرجی سەردەمدا چەق دەبەستێت. مەبەست لە شکلی ممکن و گونجاو بۆ مافی دیاریکردنی چارەنووس، قۆسنەوەی دەرفەت و هەلومەرجی گونجاوە کە ئەم هەلومەرجە رەخسێنەری دەستەبەربوونی مافی چارەی خۆنووسین دەبێت کە لە یەکێک لەو چوار شێوازانەدا پێناسە دەکرێت. ئەو چوار شێوازە بریتین لە خودگردانی، ئۆتۆنۆمی، فێدراڵی و سەربەخۆیی. مێتۆد بە شێوازی خەڵاتی بزووتنەوەی کۆماری خوازی لە پێناو دابینکردنی ئامانجی ستراتیژیکی بزووتنەوەدا. خەبات لە ئاشتی خوازانە و دوور لە گرجی و رادیکالیزم لە مێتۆد و شێوازەکانی خەبات لە پێناوی دابینکردنی ئامانجی ستراتیژیکی بزووتنەوە باژمار دێت. لەم پەیوەندیەدا ئۆرگانیزەکردنی خەباتی کۆمەڵانی خەڵک لە شکل و شێوازی خەباتی مەدەنی و نافەرمانی مەدەنی، کاڵگری پەیامی مافخوازی و شوناسخوازی و مافی دەسەڵاتی سیاسین وەک شکل و شێوازەکانی خەباتی ئاشتی خوازانەی بزووتنەوە پێناسە دەکەن. بزووتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان بۆ چارەسەرکردنی پرسی کورد لە ڕێگای دیالۆگ و وتووێژ لەگەڵ دەسەڵاتی ناوەندی ئامادەیە تا بەڵکو لە بەستێنێکی کراوە و مرۆڤانەدا داهێنەری خەباتێکی تازە بۆ لە یەکتێگەیشتنی و پێگەیشتنی ئاشتی خوازانە بێت. بۆیە لەم ڕاستایەدا بە مەبەستی نیشاندانی سیمای ئاشتی خوازی و گەیاندنی پەیامی ڕەوا و مافخوازانە لە بەردەمیار و نەیاردا دروشمی رووخان و نەمانی دەسەڵاتی ناوەندی لە بەرنامەی کاری سیاسی بزووتنەوە وەلادەنێ و تێیدا ناگونجێنێ. هەڵوێستی بزووتنەوە بەرامبەر بە سیستەمی حزبی کوردستانی و ئۆپۆزیسیۆنی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان. بزووتنەوەی کۆماری خوازی ڕۆژهەڵاتی کوردستان خۆی بە دژبەر جێگرەوە و ئالتەرنەتیڤی هیچ حیزب و ڕێکخراوێکی ڕۆژهەڵاتی کوردستان نازانێ و هەموو لایەنەکان وەک دۆست و هاوخەبات دەنرخێنێ و بۆ سەرخستنی پرۆژەی دەستەبەرکردنی سەروەری سیاسی هەموویان بە هاوکار و هاوڕێیانی سەمیمی خەباتی سەروەری سیاسی پێناسە دەکات.
هر بویشه لسرطای راگیانو اشکرا کردنی تیکوشان و کرده سیاسی دا دستی دوستی و هاوکاری بولای سرجم حزب و ریخراوکان دریج دکاتو لچوارتیوی پیرو کردنی سیاستی دامزرانی پیوندی دوستانا و پتو حاوتا لگل اکتر سیاسیکان روشلاتی کردستان دا بزود نوه هنگاوی یکم حل دگره. لعاصلی کردستانی گوره دا بزودنوه لگل پاتو ریخراوکانی پاتسکانی تر پیوندی و حوکاری داده بید. بلان پرسایی کارو تیکوشان و پیوندی خانی بزودنوه خروشالاتی کردستان تدخانده کرد. دیاره با سرخصنی بیروکی خواهم پروژه لپیناو کوکرنوه ریخراو پارت سیاسیکان آماده حوکاری بکردوه دا بید و لغیزی پیشوه او ریخراوانه داده بید که بخلقانی بستینی گنجاو با تیکوشانی حوگش انگاو پلده گرند.